جناب وزیر پرورده بوچی اوا مغمور تان هل بجارد بو اوی زنجینوی سالی 2016-2017 لیره لیب دن بو یه مخمور من هل بجارد چونکا لسنوری پارزگای هوریر قراج و مخمور و برین کندین اوا یعن هر سی ناحیه گویر و مخمور و قراج اوانا رمزی برخودانن و پیشمرگه لسنورا شهیدی زور داوا بۆیە هاتین ئەمە هەردوو تێکەڵاوکەین زانست و بەرخودان تەواوکەری یەکترن یان مامۆستا و پێشمەرگە تەواوکەری یەکترن بۆیە ئێرەمان هەڵبژار فەڕێ ئێمە ئەو ساڵ زۆربەی زۆری کتابەکانی خۆمان پەرتووکانی خۆمان چاپ کردووە سەرەڕای ئەو قەیرانە داراییە و ئەو ساڵ زیاتر لە 120,000 خوێندکار و قوتابی لە پۆلی یەک لە نوێیەتیەوە دەوام دەکەن ناوی خۆی تۆمار کردووە سەرەڕای ئەوەی بەیانی پشووە بەڵام لە زۆربەی زۆری شار و شارستکەکانی هەرێمی کوردستان ئومێدوارین کە بەو گوڕتینەی ئەوڕۆ لە مەخمور بینیمان سەرەڕای ئەوەی مەخمور سەنگەری پێشمەرگە و سەنگەری تیرۆریستانی داعش یەکتر نزیکە بە هەمان شێوە بتوانن دەوامی خۆیان بکەن بەڵێ دەبینین لە سلێمانی و کۆیە و رانیا هەندێک مامۆستا بایکۆتیان کردو هەندێک قوتابخانە ئایا ژمارەی قوتابخانەکان چەندە ئایا لە هەولێری دهۆک بایکۆت هەیە یاخود تەنها لە سلێمانی و ڕانیە و کۆیە و چەند ناوچەیەکە ئەمن ئومێدوارم کە ئەو بایکۆتەی لە هەندێک شوێن لە هەموو شوێنەکان ئیپارێزگای سلێمانی هەیە لەوێن دەریش لە خلالی چەند ڕۆژی داهاتوو چارەسەر بکرێتن بەڵام بایکۆت تەبعی چارەسەر نییە بۆ هیچ لە کێشەکان بەڵکو دەوامکردن و بەردەوام بوون و ئومێد بۆ داهاتوو چارەسەری کێشەکانمان دەکات نا تا ئێستا دیار نییە لەبەرەوەی ئەوڕۆ دەوام دەستی پێکردووە لە خلالی ئەو هەفتەیە تا کۆتایی ئەو هەفتەیە دیار دەبیتن کێشەی پەرتووکە کتێبەیە ئێمە وەڵاممان داوە لەگەڵ سەرۆکایەتی حکومەتی هەرێمی کوردستان دانیشتیم بە پێی واقعی دارایی کە ئێستا چ هەیە لە هەرێمی کوردستان لە ڕووی داراییەوە تواندرا 6 ملیار وەکو وەفایەکی زۆر کەم بۆ ئەرک و ماندیبوونی مامۆستایان زیاد بکرێت بەڵام شتی تریش لە ڕێگاوەیە لە ڕێگاوەیە لە ڕێگای زۆر شتەوە تا زانی تا بابەتەکان جێبەجێ دەکرێت ئیلتیزامەکان جێبەجێ نەکرێت من ناتوانم بەڕاستی وعد بدەم چونکە بۆ زانیاریتان ئێمە وەکو وەزارەتی پەروەردە وەزارەتی دارایی نین ئێمە تەنها داکۆچی دەکەین ئێمە تەنها داوا دەکەین بەڵام واقعی دارایی هەرێمی کوردستانیش دەبی لە بەرچاو بگیرێ یعنی ئەوە مانای ئەوە نیە حکومەت پارەی هەیە نایدات نه حکومت پاره اینیه بوی نتوانی بیداد چشه پرتوکتان هیه زنابی وزیر پرتوکت دابش کرد چشه پرتوکه اگر بایکوت سرتا من تأکید دەکەم کە بایکۆت لە سلێمانیش بەردەوام نابێت و خوێندن لەوێن دەریش دەست پێ دەکات و ئەو ڕۆکەش کە ڕۆژی دەستپێشی دەوامە شەرت نییە لە سلێمانی بایکۆت کرابێت سەتاسەڵ بەڵکو ئەمن دڵنیام کە لە ژمارەیەکی باشتە شوێنەکان دەوام دەکرێت و لە ژمارەیەکی لەوانەیە دەوام نەکرێت بەڵام لە خلالی ئەو هەفتەیە هەوڵ دەدەین لە هەموو قوتابخانە و خوێندنگایەکی کوردستان دەوام دەست پێ بکاتەوە هەوڵی خۆمان بە جددی دەخەینە گەڕ لەگەڵ مامۆستایان و قوتابیان لەگەڵ ئیدارەی خۆجێتی لە پارێزگای سلێمانی لەگەڵ بەڕێوەبەرایەتی پەروەردە لەگەڵ یەکێتی مامۆستایان و لەگەڵ سەرۆکایەتی حکومەتیش بۆ ئەوەی بزانین دەتوانین چیان ئیجراعاتی ئێوە چی دەبێت لەگەڵ مامۆستایانی بایکۆت دەکات مامۆستایانی ئێمە لەوە گەورەترن کە هیچ شتێک بەرامبەریان بکرێت کە بە خۆیان پەروەردەی خەڵک دەکەن بەنسبەت پێداچنەوە بە پاشەکەوت پەیوەندی بەوەی هەیە ئایا داهاتی هەرێمی کوردستان چەند گۆڕانکاری بەسەردا دێت هەر ساتێک گۆڕانکاری بەسەردا بێت گۆڕانکاری بەسەر پاشەکەوت چیش دادێت ئەمن زانیاریم نییە بۆ وردیە بەڵام مهم ئەمن یان ئێمە لە وەزارەت پێمان باش بوو کە مەخمور هەڵبژێرین لەبەر ئەو ئەسبابانەی کە باسم کرد بەڵام ژمارەی قوتابیان و ژمارەی ئەو مامۆستایانی بەشداریان کردی لێرانە بوو بورنە من ناز کاک دکتۆر ببوورا ڕۆڵی لەلایەن سیاسی دەوریانە بۆ بەوەی پرۆسی خوێندن ئەم سەرپەچی بکەوێت خواستی مامۆستایان زۆر زۆر ڕەوایە مافەکانیان من پشتگیری دەکەم بەڵام ئومێدوارم ئەو خواستانە تێکەڵاوی هیچ
استغلالی چی سیاسی نکرد. کارگردان دوستی ایشون لطیفه تایید کرد که هفته متعدد با بایکوت کردنی با مستعمره شرط شرط کرد. که امن هیچ تکم با مطلق قصه نکرد و امن دلیم امیدواری که او هفته کوتاهی باو با تبه من قطع عادت میه با مطلقی بریم واده کین وابو باشه. زنابی ازی پرتوقل دامش کرد. آیا چه شهر لپرتوقل قطابخان خوندگا کانی باشی کردستان؟ او بر تابکرا و کپیویست با بپیزانی ارکاری مملوینه کو 700 هزار قطابی خوند کار کام سال بچداری پروسه خوندن دکت. اما سالانه بپی قناغ کانی خوندن پرتوقل تاب دکین. مثلا بون منا پولی یک و دو سه بنرتی سرتایی 700 تاب دکین. مثلا پولی دو از 750 تاب دکین. یعنی هیچ سالی اما 700 همو پرتوقل تاب نکن بلکو پرتوق تمنی خوی هست هر پرتوق که دکری با سه سال بکار بده تنیا پر یک و دو سه نبی ستاسد تاب دکری باید اوی اما لیک من داوتا و وکو وزارتی پرورده او پرتوقانی نوی ولگل اوانی ما و تو بشی سرزم خونکار اقتابیانی خوشویز دکن دستان باش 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 باش